ئامادەبووانی بەڕێز، سەرەتا بە ناوی سەنتەری میترۆ بە خێراتنی نوێنەری ڕێکخراوەکان و کەسایەتیەکان و هەروەها بە خێراتنی ئێوەی ئازیزەکەین ڕۆژنامەنووسان و میدیاکاران کە بەردەوام پشتیوانی کۆمەڵگەی مەدەنین و بەردەوام پشتیوانی چالاکیەکانی سەنتەری میترۆن. خۆتان ئەزانن ئێمە دوێنێ بانگەوازێکمان کرد داوەتی کۆمەڵێ یعنی داوەتنامەمان ناردووە بۆ کۆمەڵی ڕێکخراو تاکو لەسەر پرسێکی گرنگ قسە بکەین پرسەکە پەیوەندیدارە بە ئەم دۆخەی کە بە تایبەتی یەکێت و پارتی تێکەوتووە لە مەوزۆعی حملی ئەلامی دژ بە یەکتری خۆتان ئەزانن ئێمە ئێستا لە مەوزۆعی پێشوازیکردنین لە یادەوەرییە کارەساتبارەکان کە بەسەر میللەتەکەمان هاتووە. یەکێتی و پارتی لەبری دڵنەوایی خەڵک، لەبری ناردنی پەیامی ئاشتەوایی بۆ خەڵک، دەستیان کردووە بە حەملەیەک، ئەمجارە زۆر زۆر جیاوازترە لە جاران. حەملەکە لەکەدارکردن و هەروەها بڵاوکردنەوەی ڤیدیۆ و پەنابردن بۆ شێوازی تری ناوزڕاندن و شێوازی تری شەڕی میدیایی قێزەون. ئێمە کە لێرە کۆبووینەتەوە هەموومان پشتیوانی ئەوەین کە ململانێی سیاسی، مەدەنی و شارستانی بکرێ و لەگەڵ ئەوە نین خەڵک باس لە جیاوازیەکانی نەکا لە میدیاوە بەڵام بەم شێوەی کە لە ڕۆژانی ڕابردوو بینیوتانە پێویست بە هەڵوێستاکە ئێمە ڕێکخراوەکان و کەسایەتیەکان بەیاننامەیەکمان ئامادە کردووە داوا لە برای بەڕێزم کاکە بۆتانەکەم بە ناوی ڕێکخراوەکانەوە بیخوێنێتەوە و ئەمێ ئاگادارتان ئاگادارتان کەم پاش ئەم وتارە ینی پاش بەیاننامە هاوبەشەکەمان نوێنەرایەتی ڕێکخراوەکانی ژنان قسەیەک کە بێ و و سەندیکای هونەرمەندانیش لێرە لێرەن قسەیەکیان هەبێ و داوام لە کاک حاکم شێخ لەتیفیش کردووە ئازادە سوپاسیەکەین ئەگەر کاتی هەبێ قسەمان بۆ بکە سوپاس کاک بۆتان فەرموو. سڵاوتان لێبێ. بەیاننامەی بەشێک لە ڕێکخراوەکان سەبارەت بە تیرۆری کەسایەتی لە هەرێمی کوردستان بۆ حیزبە سیاسییەکانی هەرێمی کوردستان و بۆ ڕای گشتی. پرۆسەی سیاسی و ئاراستەی ئەدای کاری حیزبی لە ئێستای هەرێمی کوردستانا بە دۆخێکی مەترسیدار و دژوار و پڕئاریشەدا تێپەڕەبێت. حیزبە سیاسییەکان بە ئەندازەیەک کارەکەن جگە لە لەباربردنی متمانەی هاوڵاتیان ڕۆچوونەتە نێو ژیانی تاکەکەسیی کەسایەتییەکانی ئەم هەرێمە و هەر ڕۆژە بە شێوازێک کەرامەت و شکۆی هاوڵاتیان لەکەدارەکەن. دۆخی چەقبەستووی سیاسی و نەبوونی سەقامگیری ئابووری و بەردەوامی قەیرانەکان هەموو پێوەر و بەها ئەخلاقییەکانی تێپەڕاندووە. حیزبی سیاسی بۆ مانەوەی بە هەموو جۆر و شێوازێک کار لەسەر تێکشکاندنی بنەما گشتی و تایبەتەکانی مرۆڤ ئەکات. بەرمەبنای ئەو هەوڵانەش ناسەقامگیری و شێواندن و تێکدانی شیرازەی کۆمەڵگا و زیادبوونی کێشە و گرفتە کۆمەڵایەتییەکانی بەرهەم هێناوە. حیزبە سیاسیە حوکمڕانەکانی هەرێم سەرەڕای زەوتکردنی نان و ئازادی هاوڵاتیانی بەژمەینەتی ئەم هەرێمە بە نامرۆڤانەترین شێوە دەستیان بردووە بۆ ژیانی تایبەتی تاکەکان و هاوڵاتیان لە ماڵ و ژیانی خۆیاندا بەگومانن لە ڕەفتار و ژیانکردنیان. تیرۆری کەسایەتی گەیشتۆتە ئاستێک کە حیزبەکان بێشەرمانە و لە پێگەی فەرمی و نافەرمیەوە بە ئاشکرا ژیانی تایبەتی تاکەکان بۆ خەڵک نمایش ئەکەن و پیشانی مناڵ و گەنج و پیری ئەم هەرێمەیەدەن. ئەگەر پێشتر تیرۆری فیزیکی و جەستەیی بەکارهێنرابێت بۆ لەناوبردنی کەسێک، ئێستا بە کۆمەڵێک ڕێگەی ناتەندروست و ناشەرعی کار لەسەر تیرۆری کەسایەتی ئەکرێت. نموونەش بۆ ئەم کارە هەر لە دروستکردنی کەیس بۆ چالاکوان و ڕۆژنامەنووسانەوە بگرە تا بڵاوکردنەوەی ڤیدیۆ و وێنەی کەسایەتیە سیاسیەکان بە میکانیزم و شێوازی نامرۆڤانە کاری لەسەر ئەکرێت کە ئەم ڕەفتارە گەورەترین مەترسیە لەسەر ئێستا و ئایندەی تاک بە تاکی ئەم کۆمەڵگایە. بۆیە ئێمە وەک بەشێک لەو ڕێکخراوانەی کە ئەم بەیاننامەیەمان ئیمزا کردووە، ئیدانە و سەرکۆنەی هەر کار و ڕەفتارێکی پەیوەست بە دەستێوەردان و تێکەڵکردنی ململانێی سیاسی و حیزبی بە ژیانی تایبەتی هاوڵاتیانەوە ئەکەین. چونکە ئەوە جگە لە پێشێلکاری مافی مرۆڤ و ئازادییە تایبەتییەکانی مرۆڤ، لە هەمان کاتیشا دوورە لە هەموو عورف و ئاکارێکی کۆمەڵگای کوردی. سەرباری ئەوەش نمایشکردنی ژیانی تایبەتی تاکەکان و لەکەدارکردن و بێئەرزشکردنی مرۆڤ زیاتر هاوڵاتیان ڕەشبین و بێئومێد و بێمتمانەترەکات لە ئایندەی پرۆسەی سیاسی و حوکمڕانی لە هەرێمی کوردستان. داوا ئەکەین لە حیزبە سیاسییەکان پابەند بن بە ئەخلاق و ئاکار و بەها باڵاکانی کاری سیاسی و ڕێز لە ئازادییە گشتی و تایبەتییەکانی مرۆڤ بگرن و زیاتر هەوڵەکانیان چڕ بکەنەوە لە پێناو چارەسەری قەیرانەکان و دەستەبەرکردنی خزمەتگوزاری شایستە لە ڕێگەی تیمەکانی حکوومەتیانەوە و هەروەها هەوڵ بدەن بۆ بەرقەرارکردنی ئاشتی کۆمەڵایەتی بە جۆرێک کە ئاشتی کۆمەڵایەتی لە ئەولەویەتی کارەکانیان بێ. هەروەها داوا ئەکەین لە تەکنیککارانی میدیا و گشت ئەو کەسانەی لە تۆڕە کۆمەڵایەتییەکان و سایتەکانا کارەکەن بە شێوەیەکی بەرپرسیارانە مامەڵە بکەن و لە چوارچێوەی ئیتیکی ڕۆژنامەوانییە ئەرکەکانیان بە ئەنجام بگەیەنن و ململانێی نائەخلاقی سیاسی تێکەڵ بە کاری ڕۆژنامەنووسی نەکەن. بەشێک لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە شاری سلێمانی. هاوڕێیانی ئازیز یعنی دەزانن کە ئەم توانا میدیایی و توانا هەواڵگریەی کە بە پارەی گشتی یعنی لە سامانی گشتیەوە پارەکەی دەرەچێ تەنها پێشێلکردنی مافی مرۆڤ نییە بە شێوەیەکی گشتی کە قسەمان لەسەر کرد بەڵکو پێشێلکردنی مافی ئافرەتانیشە چکە لەو ڤیدیۆیانەی کە بڵاویەکەنەوە بێگومان خۆتان ئەزانن ئەم جودە هەواڵگری کە بەکارێنن مۆزوعەکە بەکارهێنانی ئافرەتە لەم هەڵمەتەیان خوشکی عزیز و هاوڕێمان بەهار مونزر لێرەیە داوای لێکەم وتەی پێشکەشدا. زۆر سپاس ئەم کاتەتان باش بەڕێزان ئەوەی کە هاوڕێمان باسی کرد دیارە ئێمە هەمومان ینی ڕۆژانە ڕوبەڕووی ئەو هەموو کێشانە ئەبینەوە وەکو ڕێکخراوەکانی ژێمە هەموو کاتێک ئاستەنگی لە بەردەم ئیشەکانمانە هەیە زۆر جار هاوئاهەنگی هەیە لە بەینمانا لە ئیشەکانا لەگەڵ میدیاکانیشا بەڵام بەڕاستی ئەتوانین بڵێن لە ساڵی ڕابردووە تا ئێستا یەک دنیا ئاستەنگی لە بەردەم ئیشەکانی ئێمەیا هەبووە بە کەمدانانی ئیشی ڕێکخراوەکان بە کەمدانانی ئەو ڕێکخراوانەی کە لەناو کۆمەلگەی ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی کە ئیشەکەین بە جیا لەوەی پێزانینێک نییە بۆ ئەم ئیشە ئاستەنگی هەیە لە بەردەم ئیشەکانمانا و بە کەمکردن لە ڕێگەی سۆشیال میدیاوە یەکێکی ترە لەو کێشانەی کە ئێمە ڕۆژانە ڕووبەڕووی ئەبینەوە. کەم کەمێک لە خەڵکی کوردستان ئەوە ئەو شەهادەتە نادەن بۆ یان شاهیدی ئەوە نین کە ئێمە چەندێک لەژێر فشارین کاتێک کەسێکە پێویستێکی هەیە ئەوان وازانەمە کێشەی ئێمە ئەبێ ئێمە بەتەنها حەلیکەین لە کاتێکا لە هەموو وڵاتێکە پشتیوانیکردن لە هاوڵاتیان، لە خەڵکی سەر جادە، لە ژنانێک، لە پیاوانێک کە پێویستیەکیان هەیە، بەڕاستی ئەرکی حکوومەت و ئەرکی دام و دەزگاکانی حکوومەت و لایەنی پەیوەندیدارە. هەموو کاتێک سەیرەکەی شتێک ئەبێت یەکسەر فشارێکی زۆر زۆر ناڕەوا، دەستبردن بۆ کەسایەتی ئەو کەسایەتیانەی کە لەناو ڕێکخراوەکانا ئیشەکەن، دەستبردن بۆ ئەو ئیشانە و بە شێواندنی لەبەرچاوی خەڵک و فشارێکی زۆر ئەڵێی ئەمە وەکو کارگەیەک ڕۆژانە بەرهەم ئەهێنرێتەوە لە بەرامبەر ئیشەکانی ئێمە لە کاتێکا کۆمەڵگەی مەدەنی و ڕێکخراوەکانن گۆڕانکاری و بەرەوپێشچوونی کۆمەڵگەی کوردستانیان بردۆتە پێشەوە بەڕاستی هەمومان شاهیدی ئەوەین لە گۆڕانکاری لە ناو یاساکانە لە گۆڕانکاری لە ناو یاسای کاری ڕێکخراوەیی لە ناو هەرێمی کوردستانە لە خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن کە بەڕاستی ئەمەش یەکێکی ترە لە دەستکەوتەکانی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆژنامەنووسان لە کوردستانە بەڵام سەیرەکەین زۆر بە ئاسانی هەر یەکێک لە ئێمە کەینە ژێر فشارەوە هەر یەکێک لە ئێمە ئەکرێت لە هەر چالاکیەک کە ئەیکەیت بۆ سبێنێ چاوەڕوانی ئەوە بکە یان کەیتە دەرەوە لە کەناڵەکەی لە کەناڵێکی ڕاگەیاندن هەر ئەو دەقەیە چاوەڕوانی ئەوە بکەیت کە کەسایەتی تۆ ئەکەوێتە ژێر پرسیارەوە و ناشرین ئەکری لەبەر چاوی خەڵک بەڕاستی ئەمە جێگایەکە بۆ هەموومان ڕۆژنامەنووسەکان ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ڕێکخراوەکانی ژنان هەر کەسێکی تر کە لەم مەیدانە ئیشەکات ئەبێت بێدەنگەی لێ نەکەین ئەمە جێگایەک بێ بۆی کە بتوانین هەم ئاهەنگێکی زیاتر هەبێت چونکە کاری ئێمە زۆر زۆر پەیوەستە بە یەکتریەوە کاری کۆمەڵگەی مەدەنی تەنها ڕێکخراوەکان نەبوون، بەڕاستی ڕاگەیاندنەکان لە هەرێمی کوردستانە توانیویانە ئەو وێنە جوانە پیشان بدەن بە کۆمەڵگەی کوردستان کە ئێمە ڕۆژانە ئیش ئەکەین. هیچ یەکێک لە ڕێکخراوەکان دەستخۆشیەکی گەورەیان پێشوازێکی گەورە ناکرێت لە کاتێکا تۆ لە ڕزگاربوانی ژێر دەستی داعش بە 900 کەیس ئیشی لەسەر ئەکەیت لە وڵاتانی ترەوە پێزانین هەیە بۆ ئیشەکانی تۆ بەڵام سەیرەکەی لەناو هەرێمەکەی خۆتا ڕووبەڕووت ئەوەستنەوە ڕێگری لە وەرگرتنی مۆڵەت بۆ کارەکانت ڕێگری لەوەی کە تۆ گردبوونەوە بکەیت کە ئیشەکەت ئەوەنە دوا ئەکەوێت سەرەکی قەزەکە خۆی گەرمی نەماوە لە ناو هەرێمی کوردستانە ئەوەنە ڕێکاری قورس دێنە بەردەمی ئیشەکان لەبەرەوە ئەمە پێم وابێت زۆر سپاس پێم وابێ ئەمە ڕێگایەک بێ بۆی کە زیاتر سەرنجمان بەیەکەوە بچێتە سەر کێشەکان لە ناو هەرێمی کوردستانە و هەتا ئێمە ئەکتیڤ بین حیزبەکانیش ئەوەنە دەست ئاواڵا نابن بۆی کە هەر شتێکیان بێت لە هەرێمی کوردستانە ڕۆژانە بیسەپێن بەسەر ئێمە زۆر سپاس. سپاس بەهار خان. وتاری ئەخیر بۆ کاک نیاز هونەرمەندی ئازیز فەرموو. نیوەڕۆتان باش. بۆ خۆتان ئەزانم ململانێکانی سیاسی لە هەرێمی کوردستانە ڕێچکە و ڕێبازی زۆر خراپی گرتۆتە بەر و سۆشیال میدیا و میدیای سێبەر ئێستا ڕۆڵێکی گرنگە بینێ لەو لەو ململانێدا کە ئەمە کاریگەری لەسەر تەنها کاری حیزبەکان نەکردو بەڵکو کاریگەریی زۆر گەورەی لەسەر کۆمەڵگاکان کردووە لە کاتێکدا کە ئەرکی حیزبی سیاسی ئەوەیە کە بونیادی کەسایەتی تاکی کورد بکات، بەڵام لە بەرامبەردا دێت کەسایەتی تاکی کورد ئەشکێنێ و تیرۆری ئەکات. دیارە پەنابردن بۆ ڤیدیۆ و بۆ کۆمەڵێک لەو شتانی کە لەم ڕۆژانە لە سۆشیال میدیا بڵاو بۆتەوە ئەمە کارێکی بە بەرنامە کراوە و کارێکە کە ئەجندای سیاسی هەر حیزب و گروپ و لایەنێکی لە پشتە کە بەم کارە هەستابێت. بۆیە ئێمە وەک سەندیکای هونەرمەندانی کوردستان و لەگەڵ هاوڕێکانمان لەم ڕێکخراوانەی کە لێرە بەشدارن و دواتر واژۆیان لەسەر بەیاننامەکە بڵاوە بێتەوە ئیدانەی ئەو جۆرە کاراناکەین و داوامان وایە کە پارتە سیاسیەکان لە ئامانج و کاری پارتی سیاسی لانەدەن کە ئەویش ئەوەیە کە پێشڕەوی کۆمەڵگا بکەن بۆ ئەوەی ئەم کۆمەڵگای کوردەواری ئێمە بەرەو پێش بچێ بۆی کۆمەڵگای کوردەواری ئێمە بەرەو ئەو شێوە هەنگاو بنێ کە هەموو دروشمەکانی سەردەمی شۆڕشگێڕێتی و لە دوای ئازادبوونی هەرێمی کوردستانیشەوە دروشمی گەورە و قەبە و دروشمی زۆر زۆر گەورە بۆ کە بۆ خزمەتی کۆمەڵگا و کەسایەتی مرۆڤی کورد بە تایبەتی لە باشووری کوردستان ئەو دروشمانە بەرز کراوەتەوە بەڵام ئێستاوی کەیبینین زۆر پێچەوانەی دروشمەکانی خۆیان پارتە سیاسەکان و بە تایبەتی پەیجەکانیان و پەیجە سێبەرەکانیان و میدیاکانیان لە سۆشیال میدیا کە سەتا لە 180 دەرەجەی ئەو دروشمانە کارەکەن کە ئەمە کاریگەرێکی زۆر نەرێنی لەسەر کۆمەڵگای کوردی دروست کردووە. خاڵێکی کە ئەوەیە کە ئەگەر لە سەردەمی شۆڕش و لە دروشمەکانە ژن سمبولی شۆڕشگێڕێتی و جوانی و پەروەردەکردنی مناڵ و بەشێکی گرنگی کۆمەڵگا بێ، ئێستا ژن لەم جۆرە ململانیانە بە شێوازێکی زۆر ناشرین ژنان و ئافرەتان بەکار دێنن وەکو ئامراز و کەرەستەیەکی لەگەڵ ڕێز و خۆشەویستیم بۆ هەموو ژنان و خانمان وەکو کەرەستەیەکی زۆر بێنرخ لەم ململانیانە بەکاریانێن کە ئەمە خۆی بۆ خۆی نەک یەکانگیر نییە نە لەگەڵ بەهاکانی مافی مرۆڤ نە لەگەڵ ئازادی گشتی نە لەگەڵ ئازادی تاکە کەس کە ئەمە وا ئەکات ئەم کۆمەڵگای ئێمە زیاتر بەرەو لێکترازان بڕوا. بۆ ئێمە داوامان وایە کە پارتە سیاسیەکان ململانێکانی خۆیان بە جۆرێکی ڕاستتر و دروستتر و شەریفانەتر بکەن لە ڕێگەی خەباتی دیموکراسی، لە ڕێگەی خەباتی پەرلەمانی و دوورکەونەوە لەم جۆرە کارانەی کە کەسایەتی مرۆڤی کوردی پێ تیرۆرەکەن. هیوادارم دەنگمان بگاتە شوێنی مەبەست و ئەم کارەی ئێمە هەنگاوێک بێ بۆی کە ئیتر لەم جۆرە کارانە دووبارە نەبێتەوە. زۆر سپاستان. هاوڕێیانی ئازیز هەموو کەسێکی پەرۆش بۆ ئاشتی کۆمەڵایەتی دەرگامان کراوەتەوە کە ئیمزا بکەن لەسەر ئەو بەیاننامەیە و هەڵمەتەکەیش بەردەوامە بێ سوپاس بۆ ئامادەبوونتان و لێرە کۆتایی من بە بەندە بکەن. خۆتان داوا لە کاک حاکم کەن. بەڵێ ڕۆژتان باش لە واقعدا لە کوردستان ئەوەندە شتەکان ئاستیان دابەزیوە کار لە یاسا و ئەوانە ترازاوە یانی ئێمە وای لێهاتووە ئەگەر بێت و باسی یاسا بکەین شتێکی نامۆیە چونکە ئەوانەی حکومڕانی دەکەن بەڕاستی خەڵکی هەمەجن ئیمانیان بە حکومی قانون نییە بەداخەوە لە باتی بەرەو پێشیش بڕۆین بەرەو دواوە دەڕۆین یعنی هەندێک وشە هەیە لەوانەیە مرۆڤ نتوانێت بەکاری بێنە بەڵام جاری وایە ناچاریشی بەڵام ئێمە هەر مستەوا و ئەدەبی خۆمان دانابەزین لە ئاستەی کە بەڕاستی میدیا و و دەزگاکانی هەواڵگری تێیکەوتوون بەداخەوە دەزگاکانی هەواڵگری کە مەفروز بوو دوای دەرکردنی یاسای ئەنجومەنی ئاسایش ببنە دەزگای هەواڵگری نیشتیمانی و هەواڵ لەسەر دوژمن کۆکەنەوە کەچی ئێستا نەک هەواڵ لەسەر حیزبەکانی منافسی یەکدی کۆدەکەنەوە کە ئەمە خۆی تاوانە هاتوون بەداخەوە هەواڵ و شتی پڕوپاگەندە و ئابڕووبەر لەسەر ئەندامەکانی خۆیان کۆدەکەنەوە، بە کۆیلەکردنی ئەندامەکانی خۆیان بۆی کەسێک یان چەند کەسێک یاری بە هەموو حیزبەکەش بکات. واتە ئێستا دەزگاکانی هەواڵگری لە جیاتی ئەوەی ببنە دەزگای هەواڵگری نیشتیمانی بۆ کۆکردنەوەی هەواڵ لەسەر دوژمن، هاتوونە سەر ئەوەی ڤیدیۆ لەسەر یەکتر تۆمار دەکەن. ئەم ئەخلاقیاتە قەت لە بەعسیشدا نەبووە. ئەمە جوانکردنی وێنەی بەعس نییە. بەعس هێندە ناشیرنە، ئێمە بۆیە دەڵێین بەعس، بۆی بڵێین چەند ناشیرنترن لە بەعس. بۆیە بەداخەوە یانی ئەم ڕۆژە یانی وای لێ هاتووە وای لێ هاتووە هەدەفی دەزگا هەواڵگریە حیزبیەکان لە باتی ڕزگارکردن و بەدواداچوونی چاڵە نەوتەکانی کەرکوک و خاکی کوردستان بەدوای چاڵەکانی یەکتردا دەگەڕێن. یەنی ئەم کارە ئەو پەڕی بێ ئابڕوویە، ئەو پەڕی بێ شەرمیە، ئەو پەڕی ینی هیچ احترام دانانێکە بۆ خەڵک، بۆ بەهاکان، بۆ قیەم، قیەمی کۆمەڵایەتی، قیەمی ئاینی، قیەمی نیشتیمانی. بۆیە بەڕاستی ئەمە لە چوارچێوەی یاسادا جێی نابێتەوە. ئەمانەی ئەمانە دەیکەن هەمووی تاوانن. مەسئولی دەزگاکان تاوانبارن. یەنی گەر دەدگایەکی نیشتیمانی سەربەخۆ هەبێ دەبێ کەسی یەکەمی ئەم دادگایانە بێنێتە بەردەمی دادگا لەبەرئەوەی ئەمانە ڕۆژانە تاوان بەرامبەر بە خەڵک دەکەن ئەگەر ئەمانە خۆیان پێیان دەکەن ئەوە ئەوان تاوانبارن ئەگەر دەست ئەوانی ژێرەوە دایانکەن دەبێت لێپرسینەوەیان لەگەڵا بکرێت لەبەرەوە بەڕاستی ئێستا هەم هەر هەمومان معڕەزین بۆ ئەوەی ئەو جۆرە شتانەمان بەرامبەر بکەن شتی فەیکی بۆ دروست کەن و لەبەر ئەوەش ئەوکو عەرزم کردن کە ئەمانە سنووریان نییە بۆیە بەڕاستی قسە زۆر کراوە و قسەش سوودی نەماوە بەڵام من لەبەر ڕێز و احترامی ئێوە قسانەم کرد زۆر زۆر سوپاستان ئەکەم. یاسا ئەتوانێت لەم بابەتانەیە چ ڕۆڵێکی هەبێ یانی ئێستا وتارەی تۆ وا دەریەخات کە یاسا هیچ سەروەریەکی نییە و ناتوانێت ڕووبەڕووی ئەم کەسانە بێتەوە کە لە ناو حزبەکان هەواڵگری بەسەر کادر و کەسایەتەکانی خۆیانەوە کەن و لە ململانێ حزبەکانیشە بەم شێوەیە گرتەی سێکسی لەسەر یەک تۆمارەکەن شتی fake بۆ یەکتر دروست دەکەن. دیارە من هەموو کەس مەوقیفی من ئەزانێ سەبارەت بە سەروەری یاسا و هەروەها بەسەر بە ئەوەی کە جەنابت باسی کردن سەروەری دادگا و ئەوانە و من بۆ خۆم لە 2018 لە دوانزەی شەشی 2018 لە ئەنجامی بە حیزبی کردنی ئاشکرای مەحکەمەی تەمیز و fifty fifty کردنی وازم هێنا و من بۆ خۆم دەڵێم هەمیشە وتومە ئەڵێم ئەنجومەنی دادوەری و دەسەڵاتی قەزایی وای لێکراوە کە نەتوانێ بەرامبەر بەم جۆرە تاوانانە ڕۆڵی هەبێت بۆیە دەسەڵاتی دادوەری جاری وایە دەڵێم ناهەقیە بڵین دادگا بۆ ئەوە ناکات چونکە دادگا وای لێکراوە کە هیچی پێ نەکرێت دیارە ئێمە ئەگەر باسی سوڵتەی قەزایی بکەین ئەکید دادوەری زۆر بە توانا زۆر باشمان هەن من دەڵێم سەتی نەوەتی دادوەرەکانی کە لە کوردستاندا کار دەکەن ئەگەر قیادەیەکی دادوەری باشیان هەبێ دەتوانن ڕۆڵ ببینن بەڵام بەداخەوە قیادەی دادوەری سەرکردایەتی دادوەری وا پێکێنراوە بە شێوەی fifty fifty کە نەتوانرێت کە لە بەردەمی ئەم جۆرە تاوانانەی کە تاوانبارەکانی دەسەڵاتداران دەیکەن بەرامبەر بە خەڵک بەرامبەر بە کادرەکانی خۆیان بێدەنگ بێ و بێ هەڵوێست بێ بۆیە بەڕاستی پێیان درێژ کردو بە کەیفی خۆیان بۆیە هیچ سنوورێک نیە ئێستا نە سنووری نیشتیمانی تێ نە سنووری ئاینی تێ نە سنووری هیچ شتێک تێ تەنها بۆی کەسێک یان چەند کەسێک ببن بە کەڵەگا بەسەر خەڵکەوە و بەسەر حیزبەکەی خۆشیانەوە لەبەرەوە ئێمە بێ ئومێدین لە ئێستادا ینی ئەگەر ئومێدمان وا بێ قەزا دەتوانێت بەمان بوێرێت چونکە قەزا قیادەی قەزایی ئەوان دایدەمەزرێنن کە دایدەمەزرێنێت ئەکید ناشێڵێ ڕۆڵ ببینێ زۆر سپاس. سپاس بۆ ئێوە ئامادەبوونتان هاوڕێیانی ئازیز زۆر سپاس بۆ ئێوە.